شێت و دێوانەی کردم جوانە چاوی چیمەنێ زولفی دەڵێ یاوریشمەم هەندی لە خەنەی دەنێ دووجار ناتمەدا خوازی بابوو برای نام دەنێ دەورم سەر دەنێمەوە دۆستان کەینێ دەمگەنێ دڵدارم خۆش شەویستم تاکەی هەنووی بەتەنێ با تاوێ خۆش ڕابێری بێزار بووین لە شیوەنێ ئەگەر قەولم پێ دەدەی ئەو شۆ دێمە کەلەنێ تێرد لا مێز دەگرم لە ناودار و دەوەنێ حتای مەلای سبیانێ دەمژم خاری گەردەنێ ئەو شۆ لەڕشی بەدکاران لێوت بە لێو وەنێ با خەمی چەند ساڵەمان هەمووی لە بڵی هەرخەنێ سەی ڕەمزی گۆمەشینی بەندە بەندان دادەنێ لەگەڵ محەممەدی کوڕی بۆنگۆ بە تاقی تەنێ فەرهەنگی زاندا فرۆش هەر دڵخۆش بێ و پێبکەنێ بە قوربانی جێگر بێ هەزار شیعەی یەمەنێ لە خۆشی ئەو یۆنسەی بەندە بەندان دادەنێ هێ من بەنگ نەشەی لێدەم لێی دەوە گەعیەی وەنێ فڕەوەدڵی خۆپۆش دەوێ چەند جوان و شل و ملا لە بەراو چاوەی دەورم پڕ لە دەرمان و کلا دێوڕادەبرین بە لەنجە دەڵی کۆتر و بلبلا دڵدارم خۆش شەویستم بەو خودایە عادلا خوا دەکا باڵای تۆمی لە هەموو شتم کاملا بابت دەبی تەمامم بەداکرد دەڵێم پلا سەیری ئامانزیاخیکە بێ تۆ ماڵی کاولا لە عمری 32 ساڵی دەڵی موواعلی چلا دایما شەڕ و هەڵڵایدی بێ سەبر و تەعاملا دەدەم لە کرێی ماسەژی بەردە ڕەش و بەرتلا سەید ڕەمزی گۆمەشینی لە حەولێرە سومبلا محەممەدم خۆش دەوێ بەو خودایە عادلا هەرپایەدار بێ فەرەنگ با پێم نەڵێ فاشلا بۆ جێگری مۆلیدەی لە هەموو شتم کاملا هەرچێ دژمە یۆنسیەم ئیشاڵڵە گەڕ و گولا ئیشاڵڵە گەڕ و گولەم چەندی لە باڵای جوانم کراس و کەوەی فیستانی دەڕوە خۆی دەلەنجێنێ وەچین بەرخی عەمدانی خۆشە لا مێزگری لە ناو پوش و پاوانی هەر بەشێت و شەیدایمە ئەویش لە من ناڕوانی بریا و خەنە و کەبام دەخشێتە نێو مەمکاری خۆشە قەستی لە منیکەی ماسکەی سەری کۆڵمانی دەترسێم پێکی نەگەین جێم بێڵی باسانی لەسەر باڵای پەروینێ تووشم دێ ماڵوێرانی بۆ خواز بێنیت دەنێرم سەید ئەحمەد کاریتانی بابی ئەو سەم نەداتێ بمری بەبێ ئیمانی شەرتە دەستیەکە دەگرین بڕۆین لە ئاوەدانی هەڵی دەگرم و دەڕۆم دەچینە شێخ شەروانی بۆ مستەفا خۆشناوی مەردی و لە مەردەکانی بۆ کاک یوونس گورگەیە دانیشت و شان بەشانی سون کاک سێبور لێرەیە مەردە سێبور زیندانی خۆشناوەکان بۆم شادون بەستامە تێ سیروانی سامانی بەستە پیازەی شێ دەڵێ تۆ ئاغانی بۆ دانە نازەنینی هاوکارم مەمەرزانی شادی سەید نەبیلیا دوور و درێژ و توولانی لەگەڵ سەید ئیسماعیلی بمرن دوژمنەکانی ئەمەی سەیدی لێرەیە خۆم دەکەم بە قوربانی بۆ کوڕەیمان بەشداری بەستامە تێ ڕەزوانی سەید ڕەمزی گۆمەشینی دامەزرم لە گۆرانی دووبارە بۆ یونسیا دانیشتم شان بەشانی شەرتە زوانی بۆ دەڵێم لە ئێستا تا بەیانی نەعلە دامەزیاخی تێکدا ئاڵێ زمانی
هاوار وەرناگرم گرت لە تاوی چاو بەڵەکان جوانی وەک یارم نییە گەڕاوم چەند گەڕەکان دوێنێ لە پێش دەرکەی بوو دەستی خستووە کەلەکان من چاوێکم لێی داگرت ئەویش برۆی هەڵتەکان کراس و کەوێ لێ جوان بوو کەوتبوونە سەر بەلەکان خوای ئەو قسە بۆ منوی خاتری شێخی باڵەکان دەست هەڵناگرم لە باڵای ڕەمیم کەن بە فیشەکان دەیانە وێلێکمانکەن بە سەد فێڵ و تەڵەکان لە زۆر جێ باسمان دەکەن بە بوختان و کاڵەکان هەڵی دەگرم و دەڕۆم دەستمە زدی دەیلەکان سلەیمانم لەسەر ژێڕم تا دۆکان و خەلەکان هەولێر بە قوربانێ دامانتیقای مەلەکان بۆ مستەفاوی و نووسیا واگلێک دەدەم بەندەکان سەید نەبیل سەید ئیسماعیل بۆ تایە فەی سەیدەکان بژین کوڕە مەردەکان لەبەراو بەشنەی دەمرم هەڵچووا دەڵێی دارگوێزە لەبەراو سینگەی دەمرم پانە هەر دەڵێی مێزە شوێرمم لە ماڵە مێردان تەواو ماندی و بێهێزە بابانێ بابی وێرە لۆوا بە قێز و بێزە دانیشتووی ناو هەولێرە ماڵیان لەسەر کارێزە هەزار خۆزگەم بەو کەسەی ئەو جوانەی دا مێزە دیبەگەی لەسەر ژێڕم خورمەرە و چل هەوێزە پایەدار بێ کاگیونس هەر وەک بابی بەڕێزە بۆ کاگیونس گورگەیە وەشی بابی بەڕێزە بۆ مستەفا خۆشناویش خودایە بیپارێزە بۆ کاک سێبور زێندانی جێگای تەقدیر و ڕێزە چاوی سێبور ماز دەکەم دەڵێ فەرمان دەهێزە ئای دڵم شێت و لێوانەی ئەو دوو چاوە شینەیە تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە غەمژینەیە ئەگەرێ دەگریم لەناڵم لە تاوە و بێلینەیە بۆ نازانن چی چارەی ئەو ناڵە و گرینەیە ئاواتم هەر باچێشین ئەو لێوە شیرینەیە بەمرم سەر بنێمەوە لە دووری ئامینەیە بەمرم سەر بنێمەوە لە تاوی ئامینەیە ئایدەم کوژن نەفس و تێنن شەیدە چاوی بەعزیمەم هەزار ماشەڵا جوانم جوان و نەرم و عەلیمەم بابی ئەو کچەم لادا تێدەنا من پێی ڕازیمەم بابی چەندە زاڵم بێ داچی دوو هەند مجریمەم دەگریم و نەناڵێنم گریانی بێ کەسیمەم قەسەم بێ بەو خودایە کە ڕەحمان و ڕەحیمە وابکە ئەو کچە بۆ من بی ئەوەی عەیب بێنیمە لە دووری بەژن و باڵای بێتاقەت و ماندیمە بۆ یونس گرگەیە بەدڵ و ژیان سوکەویمە لە خۆشی مستەفایە لە بۆ ئێرە هاتیمە سامان بەستە پیازە قەت ناڵم لێ یاخیمە لەگەڵ سیروان خۆشناوی مەمنونی تایفەویمە دانا نازەنینی دای ناسم چەند مهمە هەموو شتێک تازەی باشە هەر لە دۆستان قەدیمە ئای بەین و بەینەڵا جوانە و زولف و پەرچەمی خاوت سەد بریە خاڵێک وایم لەسەر کوڵمەی ڕەنگاوت خۆزگای دەبووم بە پشتێن لە بۆ باڵای لاولاوت شێت و نێوانە کردم بۆنی عەتر و گوڵاوت ناوێرم زۆر نیگات کەم چاوم ببڕمە چاوت
دترسم وەکو مەزنون دێوانە بم لە تاوت مەحاڵ نەزاتم بێ لە کۆت و مەند و داوت بۆ شێدەڕۆی باوانم هەردێم لە دوای هەنگاوت سازوان بە چاوی ڕەش و بە زولفی ئاڵۆزاوت ئاز دەکەم ڕوو جانم فیداکەم لە پێناوت بۆ یونس گرگەیە وا هاتی مەسڵاوت لە تیکتۆشی مەشهوری خوایە هەروە بێ باوت لەگەڵ کاک مستەفایە ماز دەکەم مەند و ساوت کاک هاوکار دێرەیە وا هاتی مەسڵاوت شادی سەید نەبیلی سەر دەدەم لە پێناوت سەر دەدەم لە پێناوت بینی عشق و دڵداران قەول و سۆز و وەفایە لە بەرچیان نازانم بۆچی مەیلت گۆڕایە ئەخر بە ساتاکەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەژن و باڵەت ئەو دڵم هەلا هەلایە هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم مەبوایە دەس هەڵناگرم لە باڵەت بکوژرێم لەو ڕێگایە لەسەر تۆ ئاشان بکەن هەرچیم دۆست و ئاشنایە بەنەعەلەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە هەرکەس دوو دڵان لێک دەکا یاخۆ کوێرە عیدایە ئیشاڵڵە لە دنیای دش شەرمەزار و ڕسوایە خێر و خۆشی نەبینی لە بۆ تاتایە هەت دڵداریم نەدەکرد بمزانی باوهایە یاخۆ لە کەز لە قەومێ وەچی لە من قەومایە نازانم ڕوو لە چێکەم وا سەرم لێ شێوایە دڵی شێوەک دڵی من بێناز و بێنەوایە بە هیچ کۆتایی نایە هێندەم غەم لە دڵیدایە بۆ یونس گورگەیە دۆستێکی بە وەفایە چاوەکانی ماز دەکەم شانمان بەشانی یەکدایە خۆشناوەکان خۆشحال بن بە خۆشیە مستەفایە شادی سەیدی ئیسماعیلی ئەمەی سەیدی لە دوایە بۆ ڕەزوانی بەشداری کوردی ڕوکنی دنیایە شادی سەید نەبیلی بانەڵێ ناوم نایە پایەدار بێ کاکاوکار ئەوەش بەندی دانایە سامان مەستە پیازە خاڵە سیروان لە دوایە بۆ کاک سێبور زیندانی کوردی ڕوکنی دنیایە سەید ڕەمزی گۆمەشینش یادی لە یاداندایە لەگەڵ جێگر مۆلی دەی من بۆی دەکەم دوعایە جێگری مۆلی دەی کوردی ڕوکنی دنیایە بەسی پیاوی شێت دەکەم باڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەرنی جوانم دڕۆ یاقوت و مەرجان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان دەست هەڵناگرم لە باڵای بەهێندە سوێند و قورعان دەڵێ ماوێزانە دەبم وان لێمەکە بێ پەیمان ئاوەتوارە زوومم تێردا بنیشی شان بەشان کەینێ قەولم پێدەنەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆن دەگرێ بە چەنگان بێزار بووممە تاکوکەی خەمومەینەت و گریان چاوەڕێ ئەو ڕۆژەیمە تۆ بێ کەلام بەسەردان تێردلا مێز بگرم ماز بکەم سەری کۆڵەمان یونسی گورگەی بڵێم دانیشتوینە شان بەشان بۆکە یونس گورگەیە دانیشتوینە شان بەشان بۆ مستەفا خۆشناویشت داز دەکەتمە سەربەندان سێبوری زیندانی بۆمی دەکەم بە قوربان سەید ڕەمزی گۆمەشینی دەیڵێم وەک عەلی خەنان شادی سەید ڕەمزیەوە هێ من لێدە بە خامکان
بەژن و باڵای هەڵچووە و وەک چنار و قامیشان بە چاوی تر هاوێژت دڵت کردوم بەنیشان بۆچی دوورت لێگرتوم لێم دووری وەک هەمیشان دەمبینی وەک دەروێشان شانەی دەدەم لە ڕیشان بە گۆشەی چاوی مەستت زەرجی منت هەڵیشان مەحسد پیاو نەشە دەکا وەک تریاک و عەشیشان وانەکا بۆ من نەوی دەمرم بێناو نیشان لەسەر باڵت شەڕ دەکەم هەر وەک شەربانی شیشان کاک یونس دۆستی منە وەکو دۆستی هەمیشان بۆ مستەفا خۆشناوی بە جوانی دەیکەم نیشان بۆ مستەفا خۆشناوی زۆر وەستایە لە ئیشان